هاولاتیانی کرکوک داوله زمنی کن دکن پلانی توکمین هبید با روبربونوی تیرورستان و پارستن یمنتی هاولاتیانی شرکه ایش دوی تیکچونی باردو خیمنی بشک لپارزگاکانی دیکی عرق با تایبتی پارزگا و سنورکانی کرکوک تایفی جشدکن وکا دو خکا و دخوازی هاولاتیان و زمنی کن زیادر چاوکراو بنو لپیوندی بردوام دابن لپینا و رگری کردن لهر اگری چی نخواست راو بەهۆی خراپی ئەو ڕەوشی ئەمنیی کە بەشێک لە شارەکانی عێراق پەیدا تێپەڕ دەبن لە ئێستادا هێزەمنیەکانی شاری کەرکووک خراونەتە حاڵەتی ئامادەباشیەوە بۆ ڕووبەڕووبوونەوەی هەرکردەوە و پیلانێکی تێرۆریستان هاوڵاتیانیش ستایشی ڕۆڵی دەزگا ئەمنیەکانی شارەکە دەکەن بۆ پاراستنی سەروماڵی هاوڵاتیان و بەپێویستیشی دەزانن کە دەزگا ئەمنیەکان پلانی تۆکمەتریان هەبێت بۆ پاراستنی ئەمنیەتی کەرکووک هیوادارین وەک خەڵکی کەرکووک دەزگا ئەمنیەکان غافڵ نەبن ئەم ڕۆژانە زیاتر یعنی بکەونە خۆیان و چاوکراوە بن لەبەر تروریستان کە سەفەرمان پێنەبن و زەرەری ڕێیسیش بە خۆیان ئەگا بە دەزگا ئەمنیەکان ئەگا بە دەرەجەیە و دوایش هاوڵاتیانیش زەرمە نەبن لەو بوارە هیوادارم ئەو شتە ڕوونەدا و پێم باشە هێزە ئەمنیەکانی ناو کەرکووک هاوسەنگیان هەبێت لە بین یەکتریە یعنی ئەم پلانانی کە دایانە هەر کەس بۆ خۆی نەبێت چ پێشمەرگەیە چ قوواتی عەسکەریە چ دەزگایە يعني أم هزانة أبي هاوسنجيو تبايان هبي بين يكتري معلوماتش ليكتري ور بقرن والله إسا حاليا إسا خربني للا مرسكا بلاي منو باشا يعني لبرو دزقا أمني كان شرطو أسايشي ناو شاركان براس يعني إلا أمد باشيان يعني تاو كراون لناو شاركا كوي تيرورستان دزانا كلناو كركوكو هاوکات بەشێک لە هاوڵاتیانیش بە گرنگی دەزانن دانیشتوانی شارەکە هاوکاری دەزگا ئەمنیەکان بن لە کاتی بینینی هەر حاڵەتێکی نەخوازراو بۆ ئەوەی هێزە ئەمنیەکان باشتر ڕووبەڕووی تێرۆریستان ببنەوە نەهێشت هەیە پێشەوەی شوتۆ ئاشایز بزانێ هاوڵاتی دەزانێ ئەگەر هاوکارێتی بکات هەیوێتە ئاسانکاری بۆ ئەویش بۆ ملەتەکەیش وەڵاهی دەزگا ئەمنیەکان داواکاری لێیان وەکو چۆن بۆ نمونە لاولێر و سلێمانیە تا بانی دەوریا دەسوڕێتەوە بەناو کۆڵانەکانە بەناو شارعەکانە ساری ببینن دو جار ڕۆیەکەی گرن کاکە تۆ چیت ئێوە ئەڕۆیت و دەیت ئێمە هونەرمەنداوە لە دەزگا ئەمنیەکان ئەکەین بەناو شارەکان بەناو منتیقەکان بگەڕن دەوریاتیانە بێ بزان ساری غەریبە ساری وەستا هەتە دوکاندارەکانش ساری بینیان غەریبە بانێنم بۆستێت زانێش شوبیان لێدی با تەلەفۆن کەم بۆ سەد و چوار یان بۆ ئاساییشێکا کە وەرە ساری وەستاوە زەرە نەگەینە بە خەڵک و باوڵاتی بەراورد بە بەشێک لە پارێزگاکانی دیکەی عێراق لە ئێستادا ڕەوشی ئەمنی پارێزگای کەرکووک ئارام و هێزە ئەمنیەکانی پارێزگاکەش خراونەتە حاڵەتی ئامادەباشیەوە بۆ ڕووبەڕووبوونەوەی تێرۆریستان بۆ ئەوەی ڕووداوەکانی موسڵ و ئەنبار لە کەرکووکدا ڕوونەدەن هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک